مەبەست لەم سەردانەی شاندی کۆماری ئیسلامی ئێران چ بووە بۆ شاری هەولێر؟ کۆڤان سەر لە بەیانی ئەمڕۆ کاژمێر شەش شاندێکی باڵای کۆماری ئیسلامی ئێران گەیشتونەتە شاری هەولێر لەلایەن بەڕێز نەوزەهادی پارێزگاری هەولێر پێشوازیان لێکراوە. ئێستا لە شوێنی مانەوەی خۆیانن بڕیار وایە لە سبەینەوە کاروسالاچەکانن لە شاری هەولێر دەست پێ بکەن. ئێستا من گفتوگۆی زیاتر لە بەڕێز نەوزەهادی پارێزگاری هەولێر وەردەگرم. کاک نەوزات، ئۆکاتت باش. ئەمە بزانم ئەم شاندە بۆچی هاتوون، دانەوێت چی بکەن لەو ماوەی کە لە هەولێر دەمێن؟ ئەمڕۆ کەم گەشتی شاندی کۆماری ئیسلامی ئێران بە کە بەشێکیان ئەمڕۆ گەشت کە ئەمڕۆ ئێوارە و بەیانیش شاندی تر دەگاتە هەرێمی کوردستان و هەولێر. تاوانەمە کۆنفرانسیێکی دووڕۆژەی بەهێزکردنی پەیوەندی ئابوریەکانی بینی هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێرانە کە ژوورە بازرگانیەکانیش تێدا هەرێشی دەخەن کە ئەمە لە بۆ زیاتر پەرەپێدان و بەهێزکردنی ئەم پەیوەندی ئابووری لە بوارە جیاوازەکاندا کە لە بینی نێوان کۆماری ئیسلامی ئێران و هەرێمی کوردستان لە عێراقدا بکرێت. بۆیش شاندی کۆماری ئیسلامی کە ئەمڕۆ ئێوارە و بەیانیش شاندەکانی کە دەگەن کە بەڕێز وەزیری بازرگانی کۆماری ئیسلامی تێدایە، جێگری وەزیری دەرەوە بۆ کاروباری ئابووری لە کۆماری ئیسلامی ئێران تێدایە، پارێزگاری تاران و پارێزگاری ئازەربایجانی ڕۆژئاو و جێگری پارێزگارەکانی کرماشان و تەورێز و چەندین شاندی دیکەی مدیرعام بۆ ئەوانەی بابەتەکانی شوێنە برێم وەزارەتە جیاوازەکانی تێدایە، بازرگان و بزنسمان و خەڵکێکی زۆری کۆماری ئیسلامی ئێران و لە لای خۆشمانەوە بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کاک نێچیروان بارزانی تێدا ئامادە دەبێت و بەڕێز جێگری سەرۆکی حکوومەت کاک قوبا تێدا ئامادە دەبێت و بەڕێزان وەزیری دارایی و وەزیری پلان و وەزیری شارەوانی و وەزارەتە پەیوەنددارەکانی هەرێمی کوردستان و هاوکارانم بەڕێزان پارێزگاری سلێمانی و پارێزگاری دهۆک و هەڵەبجە و سەرپەرشتی ئیدارەی گەرمیان و زایدن بە سەرجەم بزنسمان و بەرهێنەر و بەڵێندەر و ئەوانەی کە لە ژوورە بازرگانیەکانی خۆمانی هەرسێ پارێزگاکانی هەرێمی کوردستان تێدا بەشدار دەبن کە کۆنفرانسێکی بەرفرەوان و گەورە لە سەر ئاستێک و هەروە وەزیری پیشەسازی عێراق بەڕێز محەممەد شیع سودانیش تێدا ئامادە دەبینی و هەروە سەفیری کۆماری ئیسلامی ئێران لە عێراق تێدا ئامادە دەبیتن. یعنی کۆنفرانسێکی بەرفرەوان و گەورە بۆ چۆنیەتی زیاتر پەرەپێدان و چەندین پەنەڵ دەبێتن لۆ چاکردن و ئەو ڕێگریانی هەیە و ئەو کێشانی کە هەنەوە زیاتر ئاسانکاری بکرێتن. لەماوەی دوو ڕۆژی کۆنفرانسەکەدا کاکنۆزا چاوەڕێی چی دەکرانی لە نێوان کۆماری ئیسلامی ئێران و هەرێمی کوردستان بە تایبەت لە بواری ئابووریدا؟ تەبەن بەتاکیت ئاوانزە کۆنفرانسەکەی ئەو پەیوەندیە بازرگانیانە و ئابوریانەی و کەلتوری و کۆمەڵەیە کە پەیوەندی زۆر ئاستی بەهێسەیە لە نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران لە کۆنەوە و پەیوەندی تایبەتەکانی خەڵکی کوردستانی جێگەڵ کۆماری ئیسلامی ئێران. تەبەن ئەم کۆنفرانسە زیاتر چۆن بەرە بۆ بوارانە بدرێتن کە بتواندرێت زیاتر لە بەرژەوەندی هەردوو لادا مثلەن پەیوەندی ئابوریەکان بستە قۆناغێکی دیکەی زیاتر. هەمومان دەزانێت عێراق و هەرێمی کوردستان چوینە قۆناغێکیکردنی نوێ دوای شەڕی تیرۆستانی داعش کە نەما و عێراق و هەرێمی کوردستانیشی لێ پاکراوە و دواتریش ئەمە کە بەرەو هەڵبژاردن دەچین حکوومەتێکی نوێ لە حکوومەتێکی نوێ ئیتحادی دەبیتن و ئەو وڵاتانی کە بەشدار دەبن لە ئاوەدانی و لە هێوبەرهێنان لە عێراقدا کە دوای کۆنفرانسی کوێت و قۆناغێکی نوێ دەبێتن و ئێمەش لە هەرێمی کوردستان چۆن ئامادەکاری خۆمان زیاتر بۆ بەشداریکردن و هەم لە ئاوەدانکردنەوەی هەرێمی کوردستان و هەم بەشداریشمان لە عێراقدا لە بۆ ئاوەدانی و کارکردن بە تایبەتی ئەو ناوچانەی سنەنشینەکانی نێزیک هەرێمی کوردستانن، پارێزگاکانی دیالەیە، سەلاحەددینە، کرکووک، مۆسڵە، کە دەبین ئەوانەی کە لە شەڕدا زەرەریان پێکرد بە تایبەتی مۆسڵ و سەلاحەددین شەڕی زەرەری زۆریان پێگەیشتە کو بتواندرێت هەرێمی کوردستان و شارە کوردستانیەکان بتوانن زیاتر سوود لەو بابەتەوە بەشداریکردن لەو پرۆسی ئاوەدانیە. کاکنۆزاد، چەندین دەروازەی گرنگی ئابووری لە نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران هەیە. هاتنی ئەم شاندانە و بەستنی ئەم کۆنفرانسە بۆ ئێستا هەرێمی کوردستان گرنجەکەی لە چیدا دەبێت؟ تام بەتاکیت ئەمە ئەگەر خاڵە سنووریەکانمان لەگەر کۆماری ئیسلامی ئێران وەکو هەرێمی کوردستان زۆرە. مەسەل مەسە ئاستی هەولێر تەنها حەجۆ مەران مایە، بەڵام لە سنووری پارێزگای سلێمانی و ئیدارەی گەرمیان چەندین خاڵی گرنگی سنووری هەیە کە پەیوەندی بە ژیانی ڕۆژانی خەڵک هەیە، بە بێسکردنی جم و جۆ لە بازرگانیەکان هەیە. لێرەش لەم کۆنفرانسانەدا کە باس دەکرێتن لەگەر هەموو لایەک و بە تەنسیقیش لەگەڵ بەغدا بۆ ئەوەی ئەم خاڵانە زیاتر بکرێتن و ئەم کەناڵانەی کە پەیوەندی ئابوریەکانە بۆ ئەوەی زیاتر بەهێزتر بکرێتن. ڕێزنەوزەهادی، زۆر سوپاس کە لەگەڵم بوویت. بەڵێ، کۆڤان ئیدی لە هەروەک باسی کرد جەنابیان، یانی
دو شاندی تریش دگنا هولر امرو شاندی بیانی تنا شاندیک نیا بلکو شاندی تریشی بدو آودید باوی لسبین و کنفرانسی چی دو روژا لشاری هولر با این دست ببکات هر وقت باستی شکر که سروج حکمت لسبین یعنی بجدهی لکنفرانس کداده که بله سپاس باوکر مرس احمد